چینە شاری هەولێر و لەوێ کۆڕێک بۆ شاعیر و نووسەر قوباد جەلیل زادە سازەکرێت. پەیمانگەی گۆتەی ئەڵمانی و یانەی مەدا بۆ خوێندنەوە کۆڕێکی بۆ شاعیر و نووسەر قوباد جەلیلزادە ڕێکخست. لە کۆڕەکە نووسەر و شاعیر قوباد جەلیلزادە چوار لە نوێترین بەرهەمی نووسراوی خۆی ناساند و بڵاوی کردەوە. لە بەشێکی تری کۆڕەکە چەندین بەرهەمی شیعری خۆی خوێندەوە لەگەڵ شیکردنەوەی بەشێک لە دەقە ئەدەبی و هونەرییەکانی. لە لێدوانێک بۆ کوردسات مەگەزین، قوباد جەلیلزادە باسی لە ناوەڕۆکی کۆڕەکەی کرد و وتیشی، ئەمساڵ چوار کتێبی نوێم نووسیوە و لێرە بە دیاری بە هەوادارانم دەدەم. لە بەشێکی تری قسەکانی ئاماژەی بەوە کرد، ئەمساڵ کەمترین کۆڕی کردووە و هیچ لایەنێک داوەتیان نەکردووە بۆ کۆڕ و ناساندنی بەرهەمەکانی. گۆتە بۆ زمانی سۆرانی یا بڵێن بۆ زمانی کوردی و لەهجەی سۆرانی پێم خۆشە بەیەکەوە بەخێرهاتنی کەین و بێت بۆ لامان بۆی گە گفتوگۆیەکە دەست پێ بکەین. یانی چێوی شیعری و ئاسمانی وشەی جوان و بەخشندەی بیری ژن و. من ئەمساڵ تا ئەو ساتی قسەی تێدا دەکەم پێنج کۆمەڵە شعرم چاپ کردووە بەڵام بەداخەوە هیچ دەستگایەک بانگهێشتی نەکردم بەوەی هەم بەشێ لە دەقەکان بخوێنمەوە هەم کتێبەکانم بکەم بە دیاری بەڵام باش بوو یانی مەدا پەیوەندیان پێوە کردم منیش زۆر حەزمە کرد دەمێکە ناهاتم بۆ هەولێر بڕیارمدا کە بێم بە هەولێر و ئەم کۆڕی ئەم ئێوارەیە بەڕێوە بەرم چوار کتێبی تازەم هێناوە شەڕ لە ناوە سەبەتەیەک ترێدا جێ پێی با پڕ بووە لە ئاوی باران هایکۆکان لەسەر شانی داهاڵەکە چۆلەکەیەک ئەوەی تر ژنێک لە بندوشی حەمامدا ئەمە 120 دەقی ئیرۆتیکیە ئەمانەم لەگەڵ خۆم هێناوە یەکەم بە دیاری میوانە ئازیزەکان. تەمەن ئەو کۆڕە بە ناونیشانی، هایکۆ لە شعری کوردی، ژیان و ئەزموونی شاعیر قوبادی جەلیزادەیە کە یانەی مەدا دوای بڵێن ماوەی 11 ساڵە چاڵاکییەکانی لە بواری ئەدەب و ئەدەبدۆستان دەکا، بەڵام یەکەم چاڵاکیی بە زمانی کوردی و بە زاراوەی سۆرانی کە ئەمڕۆ لە لێرە نازەر حەیران پێشکەشی دەکەین. بەڕاستی وەکو دەیبینین ئەو جۆش و خرۆشەی خەڵک و هەموو ئەوە پیشان دەدا کە خەڵک چەند پەرۆشی بینین و بیستنی ئەو شاعیرانەیە کە لە نزیکەوە بیانبینی و لە نزیکەوە بتوانن هێز وەربگرن بۆ ئەوەی کە بەڕاستی ئێمەش ئەدەبیاتێکی زۆر گەورەمان هەیە بۆ ئێمە جێی شانازی و بەڕاستی کە بە بانگهێشتەکەمان ڕازی بوو لەگەڵمان ئەمڕۆ لە سلێمانیەوە هاتە هەولێر بۆ پێشکەشکردنی ئەو گفتوگۆیە. زەرد زەرد هەڵگەڕابوو من قابی خوێنم لێ بەخشی هەر من دڵم نەیشت.